بینرانی بەڕێزی تلویزیونی کۆمەڵە لە بەرنامەی تەندروستی ئەم کاتتان باش سڵاوی خۆم و باقی هاوکارانم پێشکەشتان بەڕێزان هاتوینەتەوە خزمەتتان بە پێشکەشکردنی بەرنامەیەکی تر لە بەرنامەکانی تەندروستی بەو هیوایەن کە ئەم بەرنامە جێگەی ڕەزامەندی هەموو لایەکتانی بێت بەرنامەی ئەمڕۆمان بریتیە لە دوو بابەت کە هەردوو بابەتەکە لێکۆڵینەوە و دراسە و مطالعەی بووگەکە لەسەر دو مورد کراوە یەکێکی لەسەر ئەوەی کە شێرپەنجەی ناودەم کە یەکێک لەو شێرپەنجە گەرەس کە شاید کەمێکیش نەناسراو بێت یعنی ئەوە بەناوبانگ نەیە وەکو شێرپەنجەی مەم بیا وەکو شێرپەنجەی سی بەڵام یەکێک لەو شێرپەنجەیانە کە ئەویش ئاماری مەرگ و میرەکەی تەلەفاتەکەی زۆر ها لەسەرەوە لە بەگشتی لە کۆی دنیادا بابەتی دوومیش کە بۆ ئەم هەفتە حازرمان کردووە بۆتان پەیوەندی کە ئەویش لێکۆڵینەوە و دراسەیەکە کە کراوە پەیوەندی نێوان خوێ و فشاری خوێن خوێ مەبەست ئەوەیە کە کەم خواردن یا زۆر خواردنی چه تەأثیرێکی هەیە دیارە ئامار گیراوە نەتیجەی ئەو ئامار و تاقیقە ئیعلامیە کەین پێتانی ئەڵێ یەکەم تاقیق کە کراوە تاقیقێک هەشتی هەرمانگی یانزە یانێ تەقریبەن دە ڕۆژ لەوە پێش نەتیجەکەی دراوەتە دەرەوە و لێکۆڵینەوەکە لە چەند ناوەندی گەورەی پزیشکی لە وڵاتی بریتانیا ئەنجام دراوە کە سەردێڕی ئەو تاقیقاتە وایە ئەڵێت چوونەسەرەوەی مردن بەهۆی شێرپەنجەی ناودەم پەیوەندی هەیە لەگەڵ کەمبوونی ڕێژەی ددان پزیشکەکان بینەران هەروەکە لەم وێنە ئەیبینن ئەمە وێنێکە کە هاوڕێی هاوکارم هاوردیە لێرە تەقریبەن وەختی ئەڵێن ناودەم زۆرتر بیرە چێ بۆ لای زمان و دانەکان بەڵام جیالە دان زمان هەیە ئەوەی کە لەسە یان کەپوو هەیە جیا لەوانیشە زمانی بوچک هەیە زمانی بوچک کە لەو گۆشەو ئەیبینین غوددەگەرێک هەیە لە ناودەمە کە ئەو غوددانە تەرەشحاتێک ئەنجامەدا کە غوددەگەر بوزاقیان پیاڵێن تەرەشحاتی گیان هەیە و هەروەها زمانێتر کە زمان بوچکیشی پیاڵێن ئەوەیشە هەیە کە ئەمانە هەمووی بەشی ناودەم حسابەکردن حتی لە بازێ منابعیشە لێوەکان یا دچ هەر بە بەشی دەرەوەی ناودەم ئەژمارە کردێت بەڵام ئەوەی کە ئەو تاقیقاتە کراوە دیارە تاقیقاتەکە لە وڵاتی بریتانیا کراوە لەسەر بێداشتی ناودەم بە بێداشتی ناودەم و هۆکاری شێرپەنجە کە زۆرەوە بووەتەوە وتوویانە کە پەیوەندی هەیە بەوەی کە ڕێژەی ددان پزیشکەکان هەم کەمە هەم ئەوەی کە لە بریتانیا سەردان بۆ لای ددان پزیشک زۆر کەمە ئەگەر من سەرەتا پێشەوەی کە بڕینە سەر نەتیجەی ئەو لێکۆڵینەوە کە کراوە من فقط مقدمەی کە عرض خزمەت بینەرانی خۆشەویست کەم بەو تێبینیە کە ئەم بەرنامە بەرنامەیەکی سیاسی نییە بەڵام بەرنامەی تەندروستییە بەڵام شاید پرسیار بێت بۆ منابعەکان بەفەرز لە وڵاتی وەکو بریتانیا هەیە و منابع لە وڵاتێکی وەکو ئێرانە نییە یا لە شوێنگەرێکی ترە نییە یا منبعەکان لە ئەمریکا و هەیە ئەوە عرض خزمەتتان کەم کە ئەم منبع دیارە لە وڵاتێکی وەک بریتانیا بە چاوبازێ وڵاتەکان ترەوە خۆی بە وڵاتێکی پێشکەوتووە زانێت لەوێ سەتحی بێداش و تەندروستی ها لە سەرترەوە بە چاوبازێت لە وڵاتەکان شاید زۆربەی لە وڵاتەکان بەڵام لێرە کەم و کۆڕێک نیشانەدا کە لەو وڵاتە هەیە وتم ئەم بەرنامە سیاسی نییە بەڵام کاتی خۆی یانی 1670 ساڵ لەمەوبەر فریدریش ئینگلیس کتێبێکی نووسی بەناو وەزعیەتی تەبەقەی کرێکار لە بریتانیا کاتێک کە ئەو وەزعیەتی تەبەقەی کرێکارە کە لەوێ تەبەقەی کرێکارێک هاتووەتە سەر دەور و ئەیبینیت ئاخرەکانی ڕژیمی شا ئەگەر سەرنجی بدەیت ئەوینیت ئەو وەزعی کە
فريدريش انجلس او كاتا يعني ايت سو دسال سو بي سال بيش او سو دسال بيش او نوسيبيا لبريطانيا يا لانجليسا او وزع حربو شيوا او شيوا زاغ نشيني ووزعيت ناو مالي كريكارا كانو وزعيت نخوشي وبربلاوي نخوشي وهوي هجاري ناو اوانا اما ابينين ك اگر کسی اکتیبی خوندوید و او وضعیتی خوندوید او بینید. اللہ سردمی امروش وایه یعنی لیرانه که ایسایی بینید ایتر تویس نکه که بید تحقیق کاند بیشتی بوید سر کاغذ چاپی که با هوی اوی که دنیای مجازی هاتو ایتر هموی وکو تصویر اما ای بینید. بویا اما او منابعی که اعلامی که این که آمار گیری کریاگه نتیجه گیری کریاگه با هوی اوی که اوان سیستمکان یعنی با سیستمسه که لیکولی نو و تحقیقاتی که زورتر اکن دیاره بوجه بواکن بلان جال و بوجه شا درامتگری که هیا بوین بلان ام تحقیقات که لیره ارز خزمت ایوه یکین اما تحقیقاتی که براوردگری که بوگه که نتیجه منفی بوگه لولاتی بریتانیا من سعی یکم که اول مقاله که هر بوشی و که نوسراوار بو لخزمت ایوه عرضی کم بنیادی بیداشتی در مددان هشداری داوه که وضعیتی دسترسی بدن پزشکی رو لخراب بونه یعنی لولاتی بریتانیا چون که زوربه او کسانه توشی نخوشیکانی ناودم بن لکاتی گنجاو لکاتی خویده تشخیص نخوشیکان بو نادرید ما بستی اوهی که با هوی اوهی که سردانی دکتر نکن نتوانن برون هکارکن چین بو سردان نکن بو نچند و کاتی کش ازانن به زور درنگو که معالجه که سختره و زوربه لناوه چن علیه شیرپنجه ناودم هکاری مردنی 3000 کس بوه لبریتانیا لسالی 2021 که لچاوی یک دره پیش او 46 درصد رژکی لزیاد بون دایا هر وحا انجمنی دادن پزشکی بریتانیا که بی دی ای اعلامی کردوه که ایجا که اگر لهر ده کس نو کسیان اگر نو کسیان گیانی سالمی بدر ابرد اگر شیرپنجه ناودم لکاتی خویا یا زو دستنیشان کریای علید که لهر ده کس نو کسیان گیانی سالم و تندرستی بدر ابرد اگر لدست شیرپنجه ناودم تنیا با مرجعی که تشخیص و دستنیشان کردنی زو بدرهید یعنی لطلافاتی که ده نفری اماره زور مهمه که ده نفر امری اتوانید اگر زو تشخیص بدرگی دست نشان کرگی شیرپنجه ناودم یک نفر یعنی لناوچه نو نفر یعنی بمینن یعنی درمانکی او نس آسانه فقط بو شرطی که او تشخیص زو بدرگی او کاتی که دست نشان کردن یعن و درنگ که بیتوا ام ریجه پنجه لصد کم تره بیتوا مبست یویس که ریجه مرگو میره که اروات بانو هر وحا ام هشتاریه و من پی آلید که لبردست بونی مراقبت اکن بو بازی لنخوشی اکن اتوانی به معنی جیان یا مرگ بیت هکارکان چین نایجل کارتر مدیر اجرایی بنیاد بیداشتی به مدانه آلید معایناتی ددان پزشکی شوینی کلیلیه یعنی اصلیه با شناسایی و ناساندنی مراحل سرطایکانی شیرپنجه ناودم یعنی او معاینه هیا با حلقوت با معاینه که ناودم تشخیص درگید که او کسا توشی شیرپنجه بوگا و لمراحلکانی سرطایی خویدهایه لدرجه دا علیت که ترسی ایمه اویه که زوری لو کسانه که شیرپنجه ناو دمیان هیا بزوترین که تشخیص و دست نشان نکرین بوینه لم بوینه که ایمه ایسا ای بینین او شوینه که سپی دیاره لجیر زمانه او لتوضیحاتی که ام بوینه نوسی بوی او بو که مراحل سرطایی کانی شیرپنجه یعنی کسی اگر او هیمیه حالتیه بید شاید وکو لو وکو غدن نبید ناو دمیه بلان اگر سالانه مرتب سردانی دکتری ددان کاد دو جار لسال لاخل دکتری دان اتوانید او تشخیصه بداد که شتیکی
غير طبيعي لنا دمي هي هر وها كلام وين يا لو وين كان يتر ما يعني بينين ك او شوينانن ك تقريبا حالتي سفيان قلدو بخوينا او انك او شوينانن ك او شير پنجي ناو دم لينو ريشي دا كتاوا هر وها لدريجه ام گزارشه هاتوا ك ددان فيزيشكي دو من مشكلي بربلا ولا بريتانيا ك گزارشه كريت سازماني ديدباني ناخوشكان وتويا ك دس رسيب مراقبته كان يكيك لو مشكلة قورانه يكا ايما همانا هر وعلم گزارشه يعني هاتوه كبهوي نبوني پشتیبانی من پشتیبانی منظور يعني بيمه زورك لخلق بو ايشو ازاره ايتر ابي هر بجين ولا زوربه كاتاكان ده خلق با ددان فزشكي دي اي اي هنا ابن من ددان فزشكي دي اي اي چيه كمن توضيحك مختصر لسر او بدم لزوربي ولاتانا هروها لإيرانيشة چون تسالايني سالم فيما بي اسي شروها بيت ددان فزشكي جزو نزان فزشكي حساب ناكرا بي مكانيان بو حساب ناكرا كاتي ناچونا ناو سيستم نزان فزشكي بي ميان بو حساب ناكرا او اي كسي سردانيا ناكات ابيت همو پاركا خوي بيدان ديار مشكلاتي ددان فقط اوانيه كدياني كون بيت يا اويك اصلاح عليهم كرمول بيت برويت بريكات او يابي كيشيت مشكلاتي كي تريش هيا وكو اويك سبيكر نويدان جرم جيري يسبه هو اويك بازار هيا انترنت هيا اغارن يا لفروشكا كان هيا اتوانيت يسلا بودري كي ساده وهي تا دسكاغري كباتري كاركاد بعنوانغر مختلف اويك جرم ديان لاوات اويك ديان سفيكات او دسكاغرا هاتوا تناو بازار يعني بهوي اويك جرانيا ددان بزشك بوين جرانا سخته كسيك برواد سرداني دكتوري ددان كات شنجلس برواد ديانا كاني سفيكادوا بويا بنا اباتا اوشتاني كلناو فروشكا كان هي يا بازل لو فروشگاه اینترنتی گره این فروشید الیت کاتی که امان گرانیه او کسانه کلم وسایلیش استفاده کن یعنی به های اوی که درامدین اوننی سردانی دیدن پزشکن بویا او حالته اگر کسی که شیر پنجه بید وکو شعراو و خاموش امینه تا وشون کسی نیه تشخیصی با بویان کاتی کش که سر حال اداتو نشانکانی خوی برچاوی نشان ادات اتر کار لکر تراز راو او درمانه زور سخت و شایدیش درمانه که هر انجام ندرگ یعنی درمانه که موفقیت آمیزی او شیرپنجه نبید ایدی کراچ رئیس بی دی ای یا انجمنی ددان پزشکی بریتانیایش که اویش خوی نظری خوی و تو ایجه اگر چاویک به آمارکان نبخشنین متوجه بین که دولت او دست بدهد به بعضی کارگر که خلق توانه با معاینه سالانه سردانی ددان پزشک بکن. کاتی که تشخیص یادست نشان کردن دیره اتوانه هوکار به با حت نخواروی شانسی زندومانوی او کسانی که شیرپنجه ناو دمیان هیا. او ها وضعیت هوکاری که با اوی که شاهد بین لناو چون با های شیرپنجه ناو دم زورتر بی لمردن با های تصادفات رانندگی. دزگاه راگاین نکان که مبستی میدیا کاند نابی لحشتار کردن و کم ترخم بند به تایبت لزمینه چون سراوی نرخه کان مبستی گرانبونی خرجی درمان بشی ددان پزشکیا الید که میدیا کانیش یا میدیا کارکانیش ابید لسری تأکید کنه و تا زخت کرگی لدولت که دولت چاره کی بو بدوزه توا کسی گیتر ل مدیرکانی دزگای تندرستی بریتانیا که اویش نتیجه تحقیقات که این بوی بردوه که الیت ددان پزشکی البته ام یکی که مدیران دزگای تندرستیه که لبشی وزارتی بیداشتی بریتانیا هیا الیت ددان پزشکی یکی که گورترین کشکانه که لسرافسری ولاد ده خلق به ایمه گزارشی داد و به دست یو انالینه بجارک کزورک لچینو توی جکانی کومالگا توانای اویان نیا که اگر علامت یا نشانه ای که ازار یا بو فوری سردانی پزشکی دن بکن تا
داواکارین لە دەوڵەت و دەستگا حکوومیەکان ئەو خۆشییان ناو حکوومەتە خۆی داواکاریە کات کە لە زووترین کاتدا بەرنامەی چاکسازی لە بەشی تەندروستی ددان بیدەنە دەرەوە بە دواداچوونی بۆ بکەن. هەروەها ئەو کاربەدەسی ئەڵێ هەروەها نگەرانی ئەومان هەیە کە جیاوازیەکان کە دیارە جیاوازیەکان جیاوازی اقتصادیە ئەو مشکڵاتی کە هەیە کە زۆربەی کەس درامەدی وانە داهاتەکەی وانە کە توانێ مرەتەب سەردانی دکتر کات بۆ ئەوەی کە ئەگەر حتا مشکڵێکی دیانیشی نەبێت معاینەیەکی ساڵانە کات زانێ وەزیەتی بێداشتی ناودەمی چۆنە. وای نووسی هەروە نگەرانی ئەومان هەیە کە جیاوازیەکان هۆکار نەبن بۆ پێڕانەگەیشتن بە سلامەتی دەم و ددان، چۆن زۆرێک هەن کە دەرەخەت مخارج دکتر خصوصیەکان نایەن یا ئەوەی کە بەهۆی نەبوونی بیمەی دەرمانی ناتوانن سەردانی دکتری دان بکەن. دیارە لەوێش بەهۆی ئەوەی کە بیمە پشتیوانی دکتر بەشی دەن پزیشکی ناکات و هەروە مخارجەکەشی ها لە سەرەوە، زۆربەی ئەو کەسانە کە ئەگەر مشکڵێکیشی ئەگەر مختەسەریشیان بێ بەهۆی گرانی و گرانبوونی مخارجی ددان پزیشکی سەردانی ئەو شوێنە ناکەن. ئەڵێ مردم چۆن ئەیانەوێت لای پزیشکی عمومی سەبتە ناوکەن، هەروە ئەیانەوێت کە پزیشکی مەحەلاتیان بێت بۆ ددان بەشی ددانیش، یانێ ئەو پزیشکی عمومیە چۆن هەر کەسێک هەر بنەماڵێک پزیشکی بخانەوادەی هەیە ساڵانە سەردانەکات بازی ئازمایشکاریان وەگە، ئەڵێ ئەو امکاناتیشە بتانین فەراهەم بکەین کە لە بەشی ددان پزیشکیشە ئەو امکاناتە بێت کە هەموو کەسەکان سەبتە ناوکردن یانە لە ژێر چاودێری دکتریەکی دانە بن تا بتوانن معاینەکانیان بۆ ئەنجام بن. ئەو معایناتیشە کە ئەکرگێت وایە کە تەقریبەن ئەڵێن کە هەر کەسێکی حتا ئەگەر مشکڵی ناو دەمی نەبێت، یانە مشکڵی ئەوەی نەبێت کە دەمی تووشی هەر دیانێشەس ئەوە نەبێت، ئەتانێت ئەبێت ساڵێت دووجار سەردانی دکتری ددان کات کە وەزعیەتی بێداشتی ناودەمیشی بەڕەسی کردێت، یەکێک لەو حاڵەتانە شێرپەنجەی ناودەمە کە لەم وێنە کە هەروە ئەیبینن ئەو بەشانەی کە هەر بەشێک لە ناودەم یانێ لە سەو کە یەکەم وێنەس ئەیبینین ئەتوانێت حتا لە لەسەر لە دچە لە زمانە ژێر زمان دەوروبەر زمان لە هەر بەشێکە ئەتوانێت ئەو شێرپەنجە خۆی نیشان بدات و دیارە ناسین و بینینیشی بۆ کەسەکان خۆی احتمالی نییە ئەبێت دکتری دان بە دکتری بێداشتی دەمودان بەڕێکەوت ئەی بینێت و ئەتوانن لەسەری نەزەر بدەن. بینەرانی خۆشەویست، ئەوە بابەتی یەکەم بوو کە پێشکەشتانمان کرد کە ئەوە لێکۆڵینەوەیەک بوو کە لە بریتانیا کراوە، دیارە ئامارگەرێکیشیان بوو ئاعداد و ئەرقامێک، چۆن ئێمە بە پێویستمان نەزانی لێرە پێشکەشتانی کەین، بەڵام خۆیان دوای ئەم تاقیقاتە وتم دوای 11 ڕۆژ لێ ئەگزارێت، بەڵام هەم لە بەشی بی بی سی ئینگلیسیەکەیە هەم لە گاردیەنە دەنگدانەوەی بوو ئەم تاقیقاتە کە بۆ ئەوەی کە زەختی بخەنە سەر دەوڵەت چۆن لەوێ خەرجی ددان ددان پزیشکی هەم ویزیتی هەم معاینەکانی زۆر ها لەسەرەوە، هەر بۆ هۆ زۆرێک لە خەڵک ناتوانن سەردانی دکتری ددان کەن و شێرپەنجە لە ئاوە وەزعیەتێک ئەتوانێت بە ئاسانی کەڵ هوەر بگرێت و بە گەشەی خۆی درێژە بدات و ئەو مشکڵە بۆ ئەو کەسانی کە تووشی تەشخیصی شێرپەنجەیان بۆ ئەدرێت مشکۆ کاتەوە. بابەتی دووەمی بەرنامەکەی ئەمڕۆمان لەسەر شەر متاڵعەیەکە کە کراوە لەسەر فشار خوێن، ئەڵێت کە ڕژیم غەزایی کەم نەمەکی ئەوەی کە خوێنەبی یا خوێکی زۆر زۆر لە خوارەوە بێ فشار خوێن بە میزان 6 میلی متر جیوە لە هەفتەیە کە دێرتە خوارەوە، یعنی ئەگەر لە یەک هەفتە ڕژیم غەزاییەکی بێ خوێ بێت بیگرین 6 میلی متر فشار خوێن دێتە خوارەوە. من توضیحێک بدەم لەسەر ئەوەی کە 6 میلی متر مەبەستی چیە کە ئەگەر 6 میلی متر چۆن دێتە خوارە بۆ وێنە کەسی فشاری ئەڵێن 12، یعنی دوای هەفتەیەک فشاری دێتە 6، غەڵەتێک هەیە لای ئێمە و لە ئەنازەگیری
فشار خوينه مثلا فشار خوين 120 لسر بوينه 120 لسر 80 لاي خمان خوين دكي وايه الين 12 لسر 80 لسورتك او فشار خوينه 120 80 يا اگر 125 85 125 بيت مثلا ايجين فشار خويني 12 لسر 80 ما بجورك يعني لسفركاني كما كرجيت 120 كرجيت 12 150 بي كرجيت 15 بلان اويك على 6 مليمتر بوينه يك درجه فشار خوين ب 100 ملي متر جيوا انا زي جرياغا يعني ما بستي اوسا اگر بوينا كسيك فشار خويني 120 بيت بوينا الين اما فشار خويني 120 نورمالا كسيك فشار خويني 150 بيت هو يكا بغلط لاي خوما نجيم فشار خويني 15 لحفته يكا 6 مليمتر جيوة تير تخوارهم يعني اگر بو درجة شد توجهين شايد دوخت دوختش ناقلت او درجة قيم يكان يا اقرب يكان بيردخواره بلا ميسان هموي قشتي بوغا ديجيتالي او راحت تشخيص درجت او فقط توزيحك بوكا لسر او خوين نوي ملي متري جيوة چيا او ملي متر جيوة چون او لاي خمانو وتم هر اونك دو رقمي عدادك اي السر او اخوين قيته معمول انك خوارش او اقر نيداوت السر سا هر بيك رقمي اخوين او دوانزل سر هشت سيانزل سر شش او اخوين او بس او توزيح يبوك لسر مليمتر جيوكك مبناي انازيقيري معيار انازيقيري في شهر خوينة او عرض خمتان بك ام متالعك متالعك تازي عليك او كساني ك رژیم غذایی کم نمک یا تنیا کم نمک یعنی خوارد و بو تنیا یک هفته برای یعنی بردو یعنی به دقتی نمک یعنی استفاده نکرگی یعنی نمکی که زور کم بوا هات نخواروی 6 میلی متر جیو لفشار خوی نکه یعنی خویان تجربه کردو ام کار از مایه سر 211 کس که تمنیش یعنی لنیوان 50 و 75 سالان بوا انجام دراوه و تحقیق راوه توا الی لناو ام کسانه کسانی بوگن که هم نخوشی فشار خوین یان بوگن و هم بویشن که او نخوشی فشار خوین یان نبوه نخوشی فشار خوین دیر ریتر با عام بست اوه که فشار خوین یان لسر و بگی او زخت خوین یان لسر و بوا نتیجه که حاصل بوا اما بوا که هات نخواروه فشار خوین به های خواردنی کمی خوی جیاد اوی که فشار خوین لسر او بید یا اوی که به کار هنانی درمانی خوینی فشار خوین بید کردان اوی هیا ما بستی اوی که خواردن و به کار هنانی به کار نخواردن و به کار نهنانی خوی لما اوی و حفته او نتیجه داوه که او کسانیش که فشار خوین یا نبوه تأثیراتی خوی بوه فشار خوین یا توشی تغییرات و آلگور نوه الی لم دوره هیچ عارضه که جانبی به های رژیم غذایی کم خویو نبین راوه یعنی احتوانیش که تسالم بوگن و غذا کهش یعن کم خوی بوگن عارضه که جانبی توشیش حالتی که تربن نبین راوه یک اک لو محققانه که خوی بشتر با و تی حتنا خواره و افشار خوین که لیره بینی من زور معنی دار و برچاوه و نتوانی مقایسه بکن لگو درمانکانی دجا افشار خوین ما بستی اویکه او درمانگره که ادرگن با فشار خوین کنترولی مدامیش اکن او کاره یعنی نیه که کم خواردن خویه بویه تی یعنی لیک هفته 6 میلیمتر جیوه بیره تخواره و چی که زور زور برچاو زخه نتیجه ام دراسه لیانزه ام مانگه یعنی که تک ام برنامه تندرستی خمانه پخشه به توا هش روش پیش ایسه ام نتیجه ام دراسه کراوه لانجومن دل لامریکاشه لشاری فیلادلفیاشه نتیجه که ارائه دراوه من سرتا یکشت او بیجم که ام تحقیقات لولایتی وکو امریکا کراوه
لامریکایشا رژی بکارهنانی خوی لناو خواردنه وکولای خومن زور حال سروه و چند دانه خالیش اندس نشان کردو اگر خلق امان چند خالیان تیشنیار کردو انجومنی دل لامریکا اوه اگر خلق بیانه بفشار خوین خوین برنخواری سرنج نهن به سودیوم ناو رژیم خواردنه که یعنی یک یک لوانه سودیوم مبس یعنی اون نمکسه که به ناو سديوم او نمكيك هلا خويا هي جدانا ان اس ال ك سديومكي ان اس كلوريدكيشي يد نمكي كتر بلان امن بسيان او سديوم سكا زور ترين تاثيره كاراي هي جيال اللي شروك لم بينا اي ما اي بينين تاثيرات خويشي هي خويل لسر غورشي لفان وهرو هل بو تاثيراتك حياتي ليدان زختي خوينيش أبات السروة أقرب تواني للرجيمي كم خوي بيروي بكين شايد يكيك لو درماناني فشار خوين لاتشي ديارة كسانيك فشار خوين يعني هي كاتي هي جوريك درماني يعني بو أنوسن تأثيري كي ويني أي كان دو جور يعني دو جور بيكو يخون أليت أقرب كسيك بتواني بيروي أو برنامي رجيم غزائي كم خوي بكات أتوانيت يكيك أقرب چند دانه بفرض حبی فشارخوین مصرف که یکی کلابه و او کسانیش که فشارخوین یعن طبیعیه اگر او کسانیش که فشارخوین یعن طبیعیه و رژیم خواردنکه یعن کم خویبه زور به کمی توشی نخوشی زختی خوین ابن یعنی زور به کمی اوی که توش فشارخوین یکی لسر و ابن ابن ديارة إجي مفسر قريكش أم متعلعيانا تفسير كردواتو أوانش ألين كحفظو را قرتني رجيم غزائي كم خويلة دريج ماوا كميك سختة أو كميك سختة من أو عرض خمتنا كم كأم متعلعات لأمريكا كراوا لشاريف لدولفيايشا براسي كراوا أويك ألين كحفظو را قرتنو أو رجيمك كميك سختة من خدمت بینرانی خوشبیس من عرض کم که تقریبا اگر ام قصه لولاتی که وکو سوئد بیکید یا لولاتی که یک دی لولات اروپایی کنه بیکید ام قصه زور جگه بو اوانیه چون که لبی رژیم خواردن کنین اونه خوی بکار نابن اونه خوی لناو خواردن بکار یبن بلان به میزانی که زور کم بلان ام تحقیقات لولاتی امریکا کراوا لامریکایش وکو لای خومن وای اوشتانی که لای خومن و زور خورگی هنو گوی پی نادرگی وکو بکرهنانی زوری خوی گوشتی سور لویش زورا بوی اوان اوتویانه که شاید کمی سخت بید اگر بلین بو کسانه که بو حتا حتایی خوی مخون یا خوی که زور کم خون اوتم او شاید لولاتی که تر بلیت که اکریبو اوان بلان ولاتی امریکا دیکی که لولات هنسه که خوی بزوری بکار دبرش گید بلان با او جمعیتی شو که حیاتی که چند اوان دی ایرانا من امارکم دقیق لبیر نما و بلان پیم وابی او مصرفی که لی ایرانا کرگی بو نمک بچاو ولاتی کی وک امریکا اگر اشتباه نکردوید ده یا پانزه جر زورتر لوانیشه یعنی ریجکی بکرهنانی خوی لای خومانو زور لانازه چوتا دروا لاخر او دراسه یک کراو والین ایجی اگر بتوانین با سطحه بکین که ایمت یعنی او رژیم آوا بوین رگاتوانی چاواره آوا بین که 6 میلیمتر جیوه لحفته که زخت من ده بزید او رگا چاره که بلان وایشه نیه که بلین که وکو رگاچون یه اتانی مثلا بو رگاچون اوین که هر روز 10,000 هنگاو رگا بروین بلان هر انازه که اگر نیست کسی مبستی اوی اگر لپزشکی آلین بو فشار خوین اوه یکل لروج 10,000 هنگاو بنن اگر 10,000 هنگاویش نبو کم تریش بو ضرری نیو قازنجیشی هی ما بستی اوه یکل اگر ایش سخته
او هنا نخوار وي خويل لنا وغزا كان اتوانن كمتر لو اوي كبيشتر استفاده كراوا الاستفاده كان قالت كا اگر وتمان 10000 هنگاو ناو روجا بياده روي كان او 10000 هنگاوا وكو اوي كسيك بليت باش من دكتور وتيه بو في شهر خينكم اوي ك 10000 هنگاو ناو روجا بياده روي كم شلون امرو بيم ناكرجيت بو يعني 6000 هنگاو اتوان امرم الين بو يتر بيبرم الين نا برو او 6000 هنگاويشه برو او 4500 هنگاو برو دیارا قازانجی زورتره بینرانی خوشویست لیره حتی نکوتایی برنامه ام جارش من هیوادارم که جیگه رزامندی همو لایکتانی بو بید تا پیگشنو من لبرنامه که تر لدعین خمو باقی هاو کارانم جیانی که پر سلامتی و تندرستی بو بلایکتان بو آوات خوازم.